بەناوی خوای گەورە مێرەبان. ئینشاڵا بە بزنی خوای گەورە مێرەبان دەست پێەکەین. ئەمڕۆ یەکەم وانەمانە بێت لە بابەتی زمانی عەرەبی، بۆی کە هەنگاو بە هەنگاو بڕۆینە پێشەوە بابەتانی کە گرنگە باسی بکەین و ئێوەی بەڕێزیش لەگەڵمان بن ئەوەی کە باسیەکەی مراجعە بکەنەوە. امتحاناتشمان بێت تەبعەن لەبەری کە هەتون بۆێرە وەکو مەکتەب امتحانی پێنجی و دەی و ئیتر ڕۆژانەشمانە بێت سزلام بۆکەمەوە تۆمارێتان بۆکەم ناویتیان نووسم، دوایی ئیتر کەسێ داخل نەبوو. نار خۆشە، چکە من ساڵان ڕابردوو لە خولی هاوینەکەیشا هەر تۆمارێک هەمە بوو، تەلەبە امتحانی تاکرد ئەم ساڵ نەبی وام لێ نەکرد، ساڵان ڕابردوو هەم بوو، یعنی تەنانەت تەلەبەکەمەکانیشم دەرەکرد لە گروپەکانە، چکە خۆشە تەلەبەیەکە بە درێژای هاوینێک خۆی ماندوو کرد بۆی بزانێت چەنی هێناوە. ئەم تەلەبەیە کە جدی بووە بایی چەنە جوابی داوە، بە تایبەتی بۆ ئێوە زۆزە ئەولاترە. ئێمە کۆمەڵ بابەتمانێ باسی یەکەم بابەت کە دەست پێکەین باسی مەسادرەکەین. لەبەروی مەسادر ئێمە بۆژی مەسادر بخوێنین یان گرنگی مەسادر چییە؟ مەسادر لە چوار شوێنە پێویستان پێبێەوە، یەک لە مەزەری مؤول، مەفعولی مطلق، هەروەها لە ئیسم تەفضیل لەگەڵ تەعجب. لەم چوار شوێنەی ئێمە پێویستان بە مەسادر دەبێت. اینجا ئەوانەی کە پێویستمان پێێت و ئەوەی کە زەرورە بۆ ئێوە باسی یەکەین. باشە بەڕێزان، ئێمە مەسادری فعلی ثلاثی الفعل المصدر. ئێمە مەسادری فعلی ثلاثی هەمووی ناخوێنین، چونکە فعلی ثلاثی واتە فعلانی کە سێ حرفین لە زمانی عەرەبیە مەصدرەکانیان دیاری نەکراوە، بەڵکو شتێکی سەماعیە. ئێمە دێین ئەو مەسادرانی کە پێویستمان پێدی کە ڕەنگەکانە. باشە ڕەنگەکان کە بەم شێوازە بۆ نە سەویدەمان هەیە، سەویدە لەگەڵ بەیضە، ئەم دوانە یەک بە یەک شێوازەکرێنە مەصدەر. باشە ڕەش و سپی، ڕەش و سپی چۆن ئەکرێن بە مەصدەر؟ تەنها بە زیادکردنی ئەلیف یەک پێش کۆتایی، واتە سەویدا بێتە چی؟ ئەبێتە سەوادن، ئەم مەزەڕەکەیەتی. بەیضە دەبێتە بەیاضن. ئەمە بۆ نمونە ئێمە ئەگەر بمانەوێت لە ئیسم تەفضیلە بۆ نمونە لە پلەی بەراورد تۆڵی عالی ماڵی ئەعلم، طالە ئەطول، بۆنە سەغورە ئەزغەر، واتە بچووکتر. بەڵام لێرە ناتوانم بڵێ ئەسوەد، غەڵەتە بێ. ئەو کاتە پێویستم بەمەیە بەڵێم ئەشەد و سەوادەن ئەکثەر و بەیاضن، یعنی پێویستم بەم دوانە کە پێتەڵێ سەویدە بکە ئیسم تەفضیل، تۆ ناتوانانی بڵێ ئەسوەد، ئەبێ بڵێ چی؟ ئەڵێ ئەشەد و سەوادەن. ئەو کاتە مەزەرەکەم پێویستە بێ. باشە یعنی ئەم ڕەنگانی کە ئێستا باسیەکەین ئێمە لە ئیسم تەفضیل ئەوانە پێویستان پێ بێت. هەندێک ڕەنگەکانی تر بۆ نمونە حەمیرەمان هەیە، خەضیرە، زەریقە، صەفیرە، سەمیرە. ئەم ڕەنگانەمانە. باشە بەڕێزان، ئەم ڕەنگانە ملەوەنەکانە پێوتە. من دایمە جایەکەم یەکەم بە ڕەش و سپی ملەوەن، چونکە ئەم دوانەیەک یاسایانەیە کە چی بوو؟ تەنها بە زیادکردنی ئەلیفێکی پێش کۆتایی بوو بە مەزەر ئەوەت. بەڵام ئەمانی دیکە بە ڕێگەیەکی تر ئەکەن بە مەزەر چییە؟ ئەویش بە زیادکردنی تایەکی مدەوەرە، واتە حەمیرە ئەبێتە چی؟ حمرەتەن، ئەم تای مدەوەری بۆ زیاد دەکەی. خەضیرە خضرەتەن، زەریقە زرقەتەن، صەفیرە صفرەتەن، سەمیرە سومرەتەن. تەنها چی بوو؟ بە زیادکردنی تایەکی مدەوەرە لە کۆتایی بوون بە مەزەر. ئەمە گرنگە بیزانن. ڕەنگەکان پێویستە لەبەریکەن. باشە بەڕێزان، کەواتە ڕەنگەکان بە دوو ڕێگاکرێن بە ئیسم تەفضیل. یەکەمیان چییە بێت؟ ڕەش و سپی تەنها بە زیادکردنی ئەلیفە پێش کۆتایی. تەمەن ئەو ئەلیفە هی تەنوینەکەی زیاد کراوە، ئەوە هی مەزەرەکەیە. بەڵام ئەمانی دیکە تەنها تایەکی مدەوەرەیان بۆ زیاد بکەین ڕێکە بنە چی؟ ئەبنە مەزەر. ئەمە فعلە ثلاثیەکان. دێنە سەر فعلی غیر ثلاثی. باشە یعنی مەزەرێکی فعلی غیر ثلاثی چۆن بدۆسنەوە؟ الفعل غیر ثلاثی ئەڵێن الفعل المصدر. چوار وەزنمە، ئەم چوار وەزنم بۆ لەبەرکەن. چوار وەزنمانە، ئەم چوار وەزنە بێ لەبەرکەن بۆی کە ئیشەکانی کە بدۆزنەوە سێکن. یەکەم وەزن. تفعل. ئەبێتە چی؟ تفعلا. تفعل تفعلا واتە تەنها بە گۆڕینی فەتحەی پێش کۆتایی بۆ ضمە بێتە چی؟ ئەبێتە مەسەر. تفعل تفعلا ئەتوانی بە وەزن بخوێنی، ئەتوانی بە وشەیەک بخوێنی. بۆ نمونە ئەڵێین تكبر ئەبێتە چی؟ تكبرا. تقبل تقبلا. تحسن تحسن. چونکە ئەم وەزنە زۆر زۆر گرنگە. ئەم وەزنەمان بۆ کوێ پێویستە؟ بە تایبەتی مەزەری مؤول هەرچی ئیمتحانەکانی وزاریە لەم وەزنە هاتووە. تفعل تفعلا ئەها بیخێنە. هەروەها دووەم وەزن تفاعل ئەبێ تفاعلا. واتە تەنامیش بۆ گۆڕینی فەتحەیەک بۆ ضەمە دەبێتە مەزەر. تفاعل تفاعلا وەکو تعارف ئەبێتە تعارفا. تحالف تحالفا. تباعد تباعدا. باشە یعنی ئەم وەزنانە لەبەرکەن، ئەمانە پێویستان پێ بۆ شوێنی کەش. خاڵی سێم وەزنی سێەم فعل ئەبێتە چی؟ تفعیلا. فعل تفعیلا. كبر ئەبێتە تكبيرا. حسن تحسينا. وانيا كرم تكريما. حرم تحريما. حلل تحليلا. باشا يعني فعل بو مصدرك تفعيلا. چوارەم ئەگەر فاعلە بێت فعلەکەمان ئەو کاتە یان مفاعلەی وەزەڕەکەی مفاعلەتەن یان ئەڵێی فعالەن، دوو مەزەری هەیە. باشە بەڕێزان فاعلە مفاعلەتەن فعالەن ئەڵێین حاوەرە ئەگەر فعلەکەمان حاوەرە بێت ئەبێ محاوەرەتەن لەگەڵ حیوارن. حیوار ئەم چوار مەزەرم بۆ لەبەرکە. باشە یعنی تۆ سێکە دوانشان تان خۆ دیارە تەفعلە و تەفعلە کوان تان تەنها بە گۆڕینی فەتحە بۆ ضەمە بێتە مەزەر، فعلا بێتە تەفعیل، فعلەشە بێتە مفاعلە و فعال. ئەمە ئەم چوارم بۆ لەبەرکە. غیری ئەم چوارە ئاسانتر. ئێستا باسێکین کە ئێمە ئەم چوارەمان زەبت کرد، ئەو کانتر ئاسانە بن. الفعل المصدر أحسن انتصر انكسر استعمل احمر. بەڕێزان ئەمانە هەر چوار و پێنج و شەشین، واتە سێپیتینی. ئەمانە تەنها بە زیادکردنی ئەلیفێک پێش کۆتای بێتە مەسەر. یعنی بۆ لەم ئەم چوارم بۆ لەبەرکەن، ئەو چوارە لەبەرکەن کە ئەم چوارە لەبەرکەن، غیری ئەم چوارەکان تی چیە بن؟ تەنها بە زیادکردنی ئەلیفێ پێش کۆتایی دەبێتە مەزەر. کەواتە ئەحسەنە بێتە چی؟ ئیحسانە. ئەڵێ ئیحسانە بەم شێوازە. انتصر انتصارا. انكسر انكسارا. استعمل استعمالا. احمر احمرارا. واتە گەر سەیرشی بکەین ئەم فعلانە هەموویان بەچی دەستیان پێ کردووە؟ هەمزەی بە هەمزە وانە ئەم هەمزەیە ئەوە هەمزەیە ئەوە هەمزەیە ئەمە هەمزەیە ئەمیش هەمزەیە. بەڵام لێرە دایمە پێش کۆتایی چیان بۆ زیاد کراوە؟ ئەلیفێک. هەموویان پێش کۆتایی ئەلیفیان بۆ زیاد کراوە. بۆیە وتم ئەو چوارە لەبەرکە، تۆ ئەو چوارە لەبەر کرد، غەیری ئەو چوارەوەکان تر تەنها بە زیادکردنی ئەلیفێ پێش کۆتایی بێتە مەزن. ئاوا بیخوێنە بۆی لەبیر نەچێتەوە. باش چاوەکەم تەواو. هەندێک وردە تێبینیمان هەیە هەر لەسەر مەسادرە بۆ ئێمانشان لە بەردەسا بێت ئەگەر شتێکی باش هاتوو یان لەم شێوازانە بیزانی. الفعل المصدر. أقر اعتز. چەند پیتنەوەە؟ چوارەوە شەدەی لەسەرە وایە. حرفی کۆتایی من چی هەیە؟ شەدەی هەیە، بەڵام بەچی دەستیان پێ کردووە؟ هەمزە. وتمان چی بۆ زیاد دەکەین؟ پێش کۆتایی ئەلیفی بۆ زیاد دەکەین، شەدەکە ئەکەینەوە. باشە ئەگەر فعلەکەمان کۆتایەکەی شەدە بۆ چی لەکەن؟ یەکەین بە دوو پیت ئینجا ئەلیفەکە خەیتە بینیانەوە. کەواتە ئیسا ئەقەڕە بێتە چی؟ ئیقرارە نە یەکی بە دوو ڕا ئیقرارن. ئاها اعتز اعتزازا هایکی بە دوو زال. تێگەشن؟ یعنی چواری و پێنج و شەشی ئەگەر شەدەی بوو شەدەکە بکەرەوە اینجا ئەلیفەکە بخە بینیانەوە. ئەمە مەزەری چواری و پێنج و شەشی. هەروەها ئەگەر فعلەکەمان تان هەرسێکیان وایە وەکو فعلێکی ئەقامە، وەکو فعلێکی ئیستعادە کاکە، ئەمانە بەچی دەستیان پێ کردووە؟ ئەلیف. وتمان ئەگەر بە ئەلیف یا بە هەمز بابنە هەمزە جوانترە. ئەگەر بە هەمزە دەستی پێکرد چی یەکەین؟ پێش کۆتای ئەلیفێ زیاد دەکەن. ئێمە چی هەیە خۆی؟ ئەلیفێ. ئەلیف وەرناگرێت. ئەو کاتە دێین تەعویز یەکەین، ئاسێکەن کە ئەلیف و خۆی ئەڵێ ئیقامەتەن، ئەم تائی بۆ زیاد دەکەین. استعادەتان. ڕوونە؟ بۆچی ئەوان بۆ زیاد؟ چون خۆی ئەلیفە، ها، زای وەک چی وایە؟ من ئێستا بڵێم کاکە هەر یەکەتان قەڵەمێکتان پێ ئەیەم، بۆنە قەڵەمێکی ڕەشت پێدەم، ئێ تۆ خۆت قەڵەمی ڕەشت هەیە، دوان بۆ چییە؟ ئەو کاتە باشە قەڵەم بە تۆ نادەم کاکە لاسیەکت پێدەم، ها، تەعویز دەکەم. ئەمیش لێرە کە ئێمەڵی پێش ئەلیف زیاد دەکەین، ئێ خۆی ئەلیفە پێش کۆتایی وایە، دێن چی یەکەین؟ ئەلیفەکەی خۆی دەستکاری ناکەین، تاێکی بۆ زیاد دەکەین. کاکە تۆ ئەلیفت هەیە، تا دەدەینێ. ڕوونە؟ هەروەها وشەی ئەعطا ئیستەغنا سەیکەن، ئەمانەش هەر هەمزەن وایە، پێش کۆتای چیە دەنێ؟ ئەلیف. بەڵام ئاسێک گۆڕانکارەکە لێرە دروستە بێ، ئەو ئەلیفاکەی بۆ هەمزەیە، چ خۆی ئەلیفێکە، دوو ئەلیف بەیەکەوە نایە، بۆ یەکی بە هەمزە. ئەڵێی ئەعطا ئیعطا، ئەخلا ئیخلا، ئەجلا ئیجلا، ئیستەغنا ئیستغنا، ئیستەولا ئیستیلا. ها بەو شێوازە. یعنی دەی چیەکەی گۆڕانکاری دروستە بێ، ئەو ئەلیفانە گۆڕی بۆ هەمزە. هەروەها ئەم وشەیەشمان هەیە، ئەمەش بە هەر بزانن، ڕەبا. ڕەبا لەسەر چی وەزنێکە؟ کامیان؟ ئەو وەزانە کامیانە؟ ئەم ڕەبا لەسەر کام وەزانە؟ فعل وایە، ئەم وەزنەیە ئەبێتە چی؟ تەفعیل وایە؟ سێکی بزان چۆن بێ ئەبێت تەفعیل. ئێ ئەمە تایەکی بۆ زیاد دەکەین وایە؟ چیشی بۆ زیاد دەکەین؟ یایەک وایە؟ چونکە سێ وەزنە بکەن تا زیاد کرد لەگەڵ یا وایە کە بەڕە تەکبیر، ئێمە خۆی یا وایە، چونکە ئەلیفەکە بێتەیە کەواتە دوو یا نابێت، چی لەکەین؟ ئەو کات تەعویزەکەن چی؟ تەرویەکەن. ئەگەر شتێ ڕەبا بێت تەربیە باشە ئێتەگە شتێکی وەها بوو عەددا تەعدیە صەددا تەصدیە یعنی ئەو شێوازشمان هەیە ڕەبا بێت تەربیە کەواتە ئێمە مەسادرەکان ئێستا ئەم مەسادرانە ثلاثیەکانمان و غیر ثلاثیەکانمان هەیە ئەوەندەمان پێویستە بەڵام بۆ ئەمانە بۆی بێتان تێنج ئەم چوارەم بۆ لەبەرکەوە کانتر یەک هەمزەی بوو پێش کۆتای ئەلیفی بۆ زیاد کە مەزەرەکەیەتی بەڵام تر ئەمانش بزان بۆ نە شەدە ئەیکەیتەوە پێش کۆتای ئەلیف بێ تائی بۆ زیادەکەی ئەم ئەلیفە بێ بێ بۆ ئەلیفە ئەمانش وەکو وردەکارێک لەسەر مەسادر بیزان ئەمە مەسادر هەمووی ئەوەندە بوو کە پێویستمان پێ بێت ئیتر تۆ لە مەزەری مؤول لە مەفعولی مطلق ئەم شتانەمان پێویست پێ بێ باش کاکی خۆم تەواو پرسیار نییە وایە نەڵێن ئەیزانی خوا پرسیارتان لەگە مستوەستر گیان ئەوە کامەیە کە بزانم ئەوە نیە نە ئەوە نییە ئەوەی ترەیە لەوە هەیە ئەگەر ئەمەشتان پێ بێت ئەوە شێمە تاز بینەکەی نە ئەمەە ئەمە ئەمە ئەمەی تیا بە مشتێکی دی ئەمانە ئەنە و مەزەمەشی تیا چکە کاتی خۆی پار ئەوم بەوەین کرد چکە ئەمە تیانە بۆ کۆنە هەنێ تەسلشتی جیاواز بەس من تەسلەکە ڕێک بەم تەسلە ئەڕۆی کەیسە باسەکەم ڕێک ئەمەیە ئەگەر ئەمەتان لە بەردەسا بێ هەر ئیشان پێویست نابێت بەردەوامین. دەچینە سەر مەفعولی مطلق یەکەم بابەت کە بیخوێنین. ئێمە مەفاعیلمانە لە زمانی عەرەبی المفعول المفعول مفعول مطلقمان هەیە کە ئەو باسەکەین مفعول لأجله مان هەیە ئەمەش بابەت و باسیەکەین ان شاء الله لە وحدەیەکە مفعول به مان هەیە وەکو بابەت نیمان لە پۆل دوانزەیە مفعول فیهیشمان هەیە باشە ئەوەی کە ئێمە خوێنین لە پۆلی دوانزەیە تەنها مطلق و لأجله خوێن چونکە به و فی وەکو بابەتی سەربەخۆ نیمانە ئەمانەمان نییە بۆیە کاتێک لە امتحانە پێت ئەڵێ ما تحتە و خەڵ ئەوەی هێڵی بەژێر دەهاتووە یەکسەر کەوتی مفعول یان مطلق یان لأجله ئێمە یەکەم بابەت کە باسەکەین مفعول مطلق باسەکەین المفعول المطلق. المفعول المطلق. مفعول مطلق پێش هەموو شتێکە بێ چی بێ؟ مەصدر بێ. کاڵین مەصدرە مشەوەی گەورەی ها ئاگدار بن. یعنی چی نەبێ؟ یعنی اسم فاعل نەبێ، اسم مفعول نەبێ، صفەی مشەبەهە نەبێ، صیغەی مبالغە نەبێ، یعنی چی مەصدر نین. ئەبێ مەصدرێکی چیش بێ؟ منصوب. کاڵەی منصوب یعنی یان فەتحە یان تەنوینی فەتحی هەبێ، ئەوە منصوب. ئەبێ ئەم عەلامەتەی هەبێ، بەڵام لە پێش ئەبێ چیش هاتبێ؟ فعلەکەی هاتبێ کە لە خۆی چێت. یعنی بەم سێ شێوازێن فعلەکە لە پێش خۆی هاتۆ جارێ، چونکە فعلەکەی لە پێش خۆی نهاتبێ پێی ناوترێ مەفعولی مطلق، و ئەبێ مەصدەریش بێ و چیش بێ ئەوە بێ. بۆ نمونە خوای گەورە فەرمیێ إنا نحن نزلنا الذكر إنا نحن نزلنا القرآن تنزيلا. وابزانا قرآن تنزيلا. ئەگەر هەڵ نەمنووسی بێ قرآن تنزيلا. ئێستا کەواتە لەم ئاینا نحن نزلنا القرآن تنزيلا یاخود ئەڵێین ورتل القرآن ورتل القرآن ترتيلا. ترتيلا. وظننتم ظن السوء. وكنتم قوما بورا. وقل لهم قولا سديدا. ئەگەر سەیری ئەم ئاەتانە بکەین لە ئاەت یەکەمە کام مەفعول مطلقە؟ تەنزیلەن سێکە ها ئەوە تەنزیل وایە چی حەرەکەیەکی هەیە؟ فعلەکەی هاتووە؟ کامەیە؟ نەزلنا. کەواتەوە فعلەکەیەتی. ئێستا پێ دەشی پێ دەن مەفعول مطلق. ئاها ئەبێ فعلەکەی لە پێشەوە هاتبێت. ئێستا ئەم ئاەتە وبالوالدين إحسانا. لێرە فعلەکەی هاتووە؟ لا حەچەند لە دەورەی عربی پێوتە مفعول مطلق بس پێوتە مصدر نائب عن فعل أمر سوا مصدر نائب عن فعل أمره. يعني وەکو عربیان لێ مفعول مطلق چون فعلەکەی حذف کراوە بەڵام والحاصل ئێستا وەکو بابەتی خۆمان پێی ناڵێ مفعول مطلق. باشە لەبەرەوەی چییە؟ فعلەکەی نەهاتووە ئەبێ فعلەکەی هاتبێ واتە مەصادر ئەبێ کاتێ مەصدرەکەمان فەتحە یان تەنوینی فەتحەی هەبێ و لە پێشەوە چی هاتبێ؟ فعلەکەی هاتبێت. کەواتە ئێستا تەرتیلەن بە هەمان شێوە چییە؟ مەفعولێکی مطلقە چونکە فعلەکەی رەتیل رەتەلە لەسەر چی وەزنێکە؟ فعل فعل تفعيل. وظننتم ظن السوء كان مفعول مطلقة ظنك. أو ظننتم كوات أو مفعول مطلق. فتحية. وقل لهم قولا سديدا قولا أو مفعول مطلقة. إيش فعلك يأتي؟ أم مفعول مطلق. حالي مش. مصادر ما بۆ زەبت کەن چونکە دوای پێویستمان مەصادرێ بە بۆ ناسنەوەی مەفعول مطلق کۆمەڵەشت پێویستمان کرد. ئەمە ظنەیە ئەوە هەر فعلێکی سولافیە. ئێ خۆی ظنە یظن ظنا ئەوە لەبەری ئەو تای پێولەکە بۆ یەکراوە دوو بۆ دوونە. ئیسە مەڕە تای ئەڵی مەڕرت وایە ئەو ڕێک ئەو لەبەر ئەوەیە مەڕە مەڕرت ظنە ظننت خۆی ظن ظن يظن ظنا شك يشك شكا شككت أو ليدته دين سر دلالة ونوع مفعول مطلق. ألين دلالة ياخذ نوع المفعول المطلق. داوي جوركي ماليك المفعول المطلق. جوري كم كهمانا يعني باسي بيان نوع الفعل كين بيان نوع الفعل. وينصرك الله نصرا عزيزا. ليه كان مفعول مطلقة؟ نصرا وايا أو مفعول مطلقة؟ نصرا مفعول مطلقة. شو فعلك يداتو چی حرەکەیەکی هەیە؟ بە دوای لە وشەیەکی دیکە تەنوین فەتحەی هەیە. وەک یەکوان. کەواتە جۆرەکەی چییە؟ بەیان و ئەفلام حرەکەتان لەبیر بێت. تنوين فتحة بتنوين فتحة. يكسر جۆرەکەی چییە؟ بەیان نوع الفعل. ڕوونە؟ یاخود ولا تبرجن تبرج الجاهلية الأولى. طبعا مفعول مطلق كام يا؟ تبرج أو مفعول مطلقة. أمش فعلك يتي شي حركيك هي؟ طب يك فتحة دي بيان على الفعل. پێویست ناکات سەیرەکە بڵێ ئێرەش فەتحەی هەیە، قەت ئێرە فەتحەی نابێت، ئەوە کەسرەیە. جاهیلیەت یان جەمع مذکر سالم بێ، ركض الخائفين، ركض الخائفين، ئەوە جەمع مذکر سالم علامە ڕەفعەکەی. کەواتە ئێمە ئێستا تەنوین فەتحە بە تەنوین فەتحە لەگەڵ فەتحەیەک ئاها، نەک ئاها ئاها. جۆرەکەی چییە؟ بەیان نوع الفعلە. ڕوونە؟ تەواو. جۆری دووەم تأكيد يا مؤكد لفعله، يعني تأكيد الفعل، توكيد فعلك ما بوكات باشا. وكلم الله موسى تكليما. ئەگە سەیکەین بە هەمان شێوە مەفعول مطلق ئەم مەفعول مطلقە ئەویش فعلەکەیەتی چی حرەکەیکی هەیە؟ کەواتە جۆرەکەی ئەوە تأكيد لفعلی، چونکە تەنوین فەتحە بە تەنوین فەتحە نهاتوو، واتە مضافلی بڵێن عفوا نعت بە دوای نهاتوو تەکلیمن. کەواتە ئێستا جۆرەکەی چییە؟ تەوکیدە. ئەمەیان جۆرەکەی تەوکیدە، بەڵام ئەم دوانە جۆرەکان چی بوو؟ بەیان نوع الفعل بوو. بینتانە یعنی ناو نەساوە جیاکەیتەوە. خاڵی سێیەم بەیان عدد مرات الفعل، واتەم بۆ ڕوونەکاتە فعلەکە چەند جار ڕوویداوە. دووبارە بوونە جارێکە، دوو جارە، سێ جارە، بۆ شێواز هاتووە. ضربت الكرة ضربة، ضربت الكرة ضربتين، ضربت الكرة ضربات. ئەگەر مەفعولی مطلق خۆی، مەفعول مطلق نەوشەی دوایەوە، ئەگەر مەفعولی مطلق خۆی تا و یا و نونی هەبێت یان ئەلیف و تای هەبێ، یەکسەر جۆرەکەی چییە؟ بەیان عدد مرات الفعل. بەڵام ئەگەر مەفعولی مطلق تا ئێمە دەوری پێوەلیکا بوو، بەڵام ئەبێ لەسەر چی وەزنێ بێ؟ فعلەتەن. ئەگەر لەسەر ئەو وەزنە بوو بەیان عدد مرات الفعل، ئەگەر لەسەر وەزنە نەبوو یان تأکید یان جۆرەکەی ترە. بۆ نمونە ئێمە ئەڵێین شاركت، شاركت في الدرس مشاركة، كتبت الدرس كتابة جميلة. ئەگەر سەی ئەمە یەکەم بکەین مشارەکەتەن تا ئێمە دەوەڕێ هەیە، وایە؟ کتابەتەنش تا ئێمە دەوەڕێ هەیە. مشارەکە لەسەر چی وەزنێکە؟ مفاعل، وایە؟ تۆ وەزنەکەی بنووسە، ئەڵێ مشارەکە مفاعلێ. ئەی کتابەتەن؟ فعالەتە مەولێ. ئێ باشە، ئەم دوانە لەسەر وەزنی فعلەتەنن؟ نەخێر، کەواتە بەیان عدد مرات الفعل نییە. ئەوە یەکەم چی جۆرێکە؟ تأکیدە، چونکە تای مدەوەرە تەنوین فەتحەی هیچ تر نهاتووە. بەڵام دووەم بەیان الفعل. تێگەن لێم؟ یعنی ئەبێ بەو شێوازە کە تای مدەوەرە بینی لەسەر وەزنی فعلەتەن بوو، ئەوە بەیان عدد مرات الفعل. ئەگەر لەسەر وەزنان بوو کاتە بێت جۆرەکانی ترەوە. باشە؟ تەواو؟ بچنە سەر گیان. یاد. ئەمە مشارەکەتەنە، باشە؟ کۆتاکەی تا ئەم دەوڕێ لەسەر چی وەزنەکە؟ مفاعلەتەن. ئێمە وتمانە فعلەتەن بێت. کتابەتەن لەسەر وەزنی فعالەتەنە، کەواتە فعالەتەن هەر نییە میشە. هەردووکیان لەسەر وەزنەنین، کەواتە جۆرەکانی ترن، بەڵام ئەمیان تا ئێمە دەوەرەیە. تەئکیدە بەڵام ئەوە دوو تا هاتووە دوو تەنوین هاتووە کەواتە چییە؟ بەیان نوع الفعل. ئەمە بریتی بوو لە مفعول مطلق. بەڵێ. فتحە نابێ إلا بتنوین چونکە یەک فتحە هات مضاف إليه هاتووە کە مضاف إليه هات جۆرێکی دووەم جۆری بەیان نوع الفعل بێ. بچنە سەر وزارەکان حەلی کەین پێکەوە. دەیڵە بە. ئێمە چی بوو نەزم یادش خۆم بەکاری بێن باش دەیاڵە بۆتان نەخوێنم بزان گەر ئێوە هەر بە گوێ بگرن ئەگەر نەشتان بێن گرای خۆتان نییە. ئیساڵێ اختلاف الوارد في النص يختلفون في القدرة على خلق السرور اختلاف مصابيح. حتى من الله اختلاف لها چییە؟ مفعول مطلق. وایە؟ لەبەر يختلفون هاتو اختلاف. ئەی جۆرەکەی چییە؟ بۆ لەبەرەوەی فەتحەیەکی یەک فەتحەی بەیان و الفعل. باشە ئەوەی دووەمەڵێ لوضع المفعول المطلق بعد لفظ الجلالة في جملة أشكر الله نقول شكرا شكورا شاكرا تشكرا. سيكن جملەکە نووساوە ئوشکر وایە هەمزەکە هەمزەی وەصلە بەڵام جارەوە باوەزە بین. وشەی شەکور چییە؟ شەکور چی بابەتێک؟ صيغة مبالغة فعول. أي شاكر؟ أيوة أنا بنا مصدر. أي بوت مصدر يعني كواتا اسم فاعل وصيغة مبالغة بدروا. تێگەم چیەکەن ها؟ ئەوانە خوێن دوایی و ئێ باشە تەشەکورن لەسەر چی وەزنێکە؟ ئەبێ فعلەکەی لەسەر چی وەزنێک بێ؟ تەفعلە. ئەوە تەشەکەرە یان ئوشکورە؟ ئوشکورە تەشەکەرە نێ وایە؟ کەواتە دیش نابێت چی مایەوە؟ ئەی ماوەتەوە سێپیتیە. وەکو بڵێ چی؟ ادخل في الصف دخولا. تێگەیان زانین وەک چیە؟ ئەتوانێت جملەکان 50 نمونەی تر دروست کەین شێوازانە. بۆ نمونە بڵێشی بڵێم ادخل في الغرفة داخلا مدخولا تدخلا دخولا. ڕێک ئاواتوان پرسیار بینتەوە. ئێستا وەرە یاڵا داخل چییە؟ اسم فاعل. ئەوە مەزەر نییە بۆ دەرەوە وایە؟ مەدخول چییە؟ اسم مەفعولش بۆ دەرەوە ڕێک ئەو دێت. ئەبێت تۆ بابەتەکان بزانین چییە. ئەوانە مەزەر نییە چونکە خوێندن دوایش ئەی خوێندن ئینشاءڵڵا خۆمان. ئەو دوانە ماوەتە تەدەخل تەفعل وایە؟ ئێ فعلەکەی تەدەخلە تەدەخلەیە یەکەواتەش بۆ دەرەوە سێ پیتی دخولە. ودخل دخول ها دائما امتحانە بوا بکەن. بەڵێ. توانای هەڵەکان بکە دەر بۆی بزانی تۆ ئیسە بە معقول نییە بڵێ ئەو هەڵبژێری. ئەو اسم فاعلە کاکە اسم فاعل مصدر نییە. اسم مفعول مصدر نییە. صيغة مبالغة مصدر نییە. صفة مشابهة مصدر نییە. ئەمانە مصدر نییە. ئەبێ مصدر بێت. ئەی من بڵێم داخلن تۆ بڵێ تەنوین فەتحەیە بە تەنوین فەتحە تێبکەوی ئەو مشکلەیە. اینجا جاروا هەیە کورە خۆم فەنی زۆر تیان بابەتانەوە بکەی. ئێستا وەرە باش شتێکتان پێ بڵێم. حەزیش ناکەم پێتان بڵێم بەس قەی ناکەم. بۆ امتحانەکە من بەس وڵاتان امتحانەکە بیتان نەچێتەوە. امتحانەی خۆمان ما وزاری نا. بۆ نمونە قفز الرجل قفز الرجل بوشاي الغزالي. كامي بغلب جري. تولي تولي دار تولي أي. ئێ کەی تر ئێوە چێڵێن؟ تۆڵی دی تۆڵی چی؟ دی ها؟ کامیان؟ بی دال کامیان؟ سی یاد دی بۆ بێ تۆ ئاڵی باشە ئەمەی بۆ بێ ئەوە چییە؟ اسم فاعلە ئەوەش نابێ وایە ئەبێن ئەم دوانە ماویتەوە اینجا خوایە لە امتحانە سێ کەسر بکەن ئەی زۆر مهمە وایە ئەگەر ئەم کەسرێ نەبوایە کەسرەکە دایمەن وشەیە تر هات ئەلیف لام هات قەت تەنوینی فەتحەکە نایە کەواتەکانی بۆ لەبژێری قەفز الغەزالی ئەی کەسرەکە ئەبێت ئەبێت ئەم حاڵە خۆ ناوەڵی تەبەڕوجەن الجاهلی شتیوە تەبەڕوج الجاهلیەتی وظننتم کوا سڕی مانەوەتە ظن السوء. یعنی تەنانەت خۆ چەنە ئێرە ناکا بە هەڵبژاردن بۆ تۆ بەس ئەگەر ئەمەش بکا بە هەڵبژاردن بێ کەسرە دابنێ چکۆ مضافی لێیە بەس ئێمە ئەمە ناکەین بە هەڵبژارد ئێراکەین بە هەڵبژاردن. ئەگەر کەسرەکە نەبواە ئەیسە ئەم بەس ئەم ئیسە بڵێم چی؟ هەر ئەم پرسیار ئاوە جملەکە دابنێین لو حذفنا كلمة الغزال في الجملة نختار. ئەگەر ئەمە لابەرم چی هەڵبژێرم؟ چی بۆ بێ؟ هەردووکی چۆنە بێ؟ ئەمە لابەرم. ئەو کات ئەگەر لەو حذفنا ئەگەر ئەمە لابەرین. وانە ئەو کاتە بەس تەنوینەکەی بۆ بێ. ئەڵێ چی؟ قەفزە. یعنی ئەوهایە هەرچەندە خۆ وردەکارێت. نا نا ئەوە قەفز الغەزالی ئەو مضافی لەیەکە ئێمە ئەلەم کۆمایە. ئاخە ناگە من هەڵبژاردنم داوە کە قەفزەت من کوێ دنێ خۆ من خۆ داینانی من دامناوە. ئەوانە ئەگەر من دام نەنایە هەسە خۆ دای بنێی ئەتوانێ و بسەڕێ بڵێ قەفزەتن بەس قەفزەتە الغەزالی نا چکە یەک بازدانی قەزال نا ئەڵێ قەفزە الغەزالی قەفزەتن بۆ یەکجارە. ئێ خۆی بڵێن لەم لێوە ئەڵێ مەفعول مطلق دابنێ بۆن ئاوا پێڵێ ئیسوای وتۆ کاکە ئەوەی تر ئەڵێشیم جۆرەکە هەر بۆتە خوێنەوە ئەڵێ سیر و ئیلە عەفوەن وەڵامش پرسیارێ جوانە بەس نازم کاتمان ماوە نەماوە خۆیتان تا دەدەقە بڕۆن ئەمانشی بسڕمەوە شتێ ئەم بسڕم لایە ئەوەی مسافحەتە لە بەدەستان هەیە صافح المدير المتفوق مصافحة. ئێوە لاتان هەیە کۆنەکان؟ تیاد مصافحة. آخر نمونەیە دەیاڵە باشم لە بەدەستانە زۆر باشە ئەو مصافحەتەنە تەمەن مصافحەتەن نابێتە چی؟ مفعول مطلق. وایە مفعول مطلق. وایە مصافحة مصافحة. ئەیگە پرسیار بکەن جۆرەکەی چییە؟ تۆڵی بەیان نوع الفعلە تۆڵی ئێوە ئەوەی صافح المدير المتفوق مصافح آخر تۆڵی تأكيدە تۆش ڵی تأكيدە بيان نوع الفعلە تۆڵی توكيدە تۆڵی چییە؟ توكيدە لەبەرەوەی فتحة وتنوين فتحة بالواي تنوين فتحة بتنوين فتحة بكان مصافحة تكريما له. ئاوایە خۆی پرسیاری جۆرەکەی نەکرد ئەڵێ مەفعول مطلق دیاری کە ئەوە ئاسانە بەس من پرسیارێک قورسترەکەم بۆ تۆ. ئەی تۆ ئەڵێ من ئەمە دەرەجە بێنم تۆ ئەوە کرد خۆتی نەگەی با نەڵێ شتە زانم بێ قورسترم کرد بۆ دەی تۆڵی تەئکیدە دوایە بێ پێم بڵێ بۆ چیەوەشە ئەوە دوو تەنوینی فەتحەیە دوو تەنوینی فەتحە ناتوە وایە دوو تەنوینی فەتحە هاتووە یانە لە کاتە جۆرەکەی چییە؟ ئێ بەیان نوع فعلش نییە. یاخە نا نا سەیکە ئاو کاکە با جملەکە بنووسم بۆتان لە پێش چاوتان بێت. کاکە جملەکە ئاوە ئەسلی جملەکە ئەو ناز دەکەوانە شت بێنن. صافح المدير المتفوق مصافحة تكريما له. ئەوە خۆی تەمان داوای کرد وزارەکە ئاسانە وانە وزارەکە ئەڵێ ئەم مسافحەتەن چییە؟ ئێوە مەفعولی موتڵەقە وایە؟ ئەویش فعلەکەیەتی. من پرسیارەکەی من ئەمەیە تەمە لێرە وەڵام نادەمەوە live ە با جەماعەتی ئەو دوو live ەکەش بۆ خۆیان بەدوای بگەڕێن ئێوەش بە هەمان شێوە. ئەم مصافحة تكريما له جۆرەکەی چییە؟ سێ جۆرەتە یان بيان نوع الفعل یان تأكيد لفعل یان بيان عدد مرات الفعل بۆ ئێوە و بینەرانیش live ەکە فراگریتەوە حەزەکەی با بمێنێ با بمێنێ با بمێنێ خۆتان. پۆلی دوانزەیت نازانی کێ باشترین مامۆستای وانەی عەرەبیە؟ من یارمەتیت ئەدەم مامۆستا سیروان عەبدولڕەحمان یەکێکە لە مامۆستا بەهێزەکانی شاری سلێمانی و چەمچەماڵ ماوەی شانزە ساڵە وانەی عەرەبی دەڵێتەوە ئێستا مامۆستایە لە پەیمانگای سلێمانی و ئامادەی شۆڕش خوێندکاری ماستەرە لە زمانی عەرەبیدا. خاوەنی پێنج بڕوانامەی ڕێزلێنانە لەلایەن وەزارەتی پەروەردەوە. لە هەموو ساڵەکانی پۆلی دوانزە توانیویەتی سەرکەوتن بۆ خوێندکاران تۆمار بکا بەهۆی زۆری ڕێژەی نمرەی بەرز لە وانەی عەرەبی لەلایەن خوێندکارەکانی. ڕووخۆش و نەرم و نیان لە مامەڵەی خوێندکاراندا. دڵسۆز بۆ دواڕۆژی خوێندکار. زۆرترین تاقیکردنەوە بە خوێندکاران دەکرێت بۆ شارەزابوون لە پرسیاری وزاری. خاوەنی باشترین مەلزەمەی تایبەت بە خۆیەتی بۆ وانەی عەرەبی و پەروەردەی ئیسلامی. خاوەنی channel ی یوتوبی تایبەت بە خۆیەتی کە سەرجەم وانەکانی پۆلی دە و یانزە و دوانزە شەرح کراوە کە خاوەنی زۆرترین بینەرە لە سەرجەم پارێزگاکانی هەرێمی کوردستان. پەیامی مامۆستا سیروان بۆ خوێندکارانی پۆلی دوانزە، پشت بە خوا و توانای ئێوەی خوێندکار بەردەوام دەبم لە خزمەتکردن. باشترینەکان لە پەیمانگای سلیمانین بۆیە ئێرە هەڵبژێرە. سەرکەوتن وشەیەکە ئێمە مانای پێ دەبەخشین. پۆلی دوانزەیت نازانی کێ باشترین مامۆستای وانەی عەرەبیە؟ من یارمەتیت ئەدەم مامۆستا سیروان عەبدولڕەحمان. یەکێکە لە مامۆستا بەهێزەکانی شاری سلێمانی و چەمچەماڵ، ماوەی شانزە ساڵە وانەی عەرەبی دەڵێتەوە، ئێستا مامۆستایە لە پەیمانگای سلێمانی و ئامادەیی شۆڕش، خوێندکاری ماستەرە لە زمانی عەرەبیدا. خاوەنی پێنج بڕوانامەی ڕێزلێنانە لەلایەن وەزارەتی پەروەردەوە. لە هەموو ساڵەکانی پۆلی دوانزە توانیویەتی سەرکەوتن بۆ خوێندکاران تۆمار بکا بەهۆی زۆری ڕێژەی نمرەی بەرز لە وانەی عەرەبی لەلایەن خوێندکارەکانی. ڕووخۆش و نەرم و نیان لە مامەڵەی خوێندکاراندا، دڵسۆز بۆ دواڕۆژی خوێندکار. زۆرترین تاقیکردنەوە بە خوێندکاران دەکرێت بۆ شارەزابوون لە پرسیاری وزاری. خاوەنی باشترین مەلزەمەی تایبەت بە خۆیەتی بۆ وانەی عەرەبی و پەروەردەی ئیسلامی. خاوەنی channel ی یوتوبی تایبەت بە خۆیەتی کە سەرجەم وانەکانی پۆلی دە و یانزە و دوانزە شەرح کراوە کە خاوەنی زۆرترین بینەرە لە سەرجەم پارێزگاکانی هەرێمی کوردستان. پەیامی مامۆستا سیروان بۆ خوێندکارانی پۆلی دوانزە. پشت بە خوا و توانای ئێوەی خوێندکار بەردەوام دەبم لە خزمەت کردن. باشترینەکان لە پەیمانگای سلیمانین بۆیە ئێرە هەڵبژێرە. سەرکەوتن وشەیەکە ئێمە مانای پێ دەبەخشین.